بەڵێ ئێمە مەترسیەکانمان کەم بوویەوە یان تا ڕادەی نەمان چونکە ئێمە ئەو شوێنەی کە مەترسی زۆرمان لەسەری هەبوو توانیمان چارەسەری کێشەکانی بکەین و ئێستا ئێمە تایبەت بە گلدانەوەی ئاو تایبەت بە کۆنترۆڵکردنی ئاو کێشەیەکی ئەوتۆمان لە بەردەمان نەماوە بەڵام وەکو وتم کاری تەکمیلی بەنداوەکە هێشتا ماوێتی هێشتا کاری ترمان لە پێشە کە پێویستە بیکەین. کە ئێستا لە قۆناغی کۆتایی داین بە تەسمیم گەیشتنەوە تاقەی تەسمیمی بەنداوەکە، بەنداوەکە لە وەزعێکی زۆر چاکدایە، ئێستا دەتوانین تا مەنسوبی فەیەزانیش ئاو خەزن بکرێ. ئێمە هاتنەکەمان لێرەدا هەر ئەوەیە ئیعلانی کەین کە ئەو ترسەی یاخود ئەو خەتەر بوومەلەرزە خەتەرناکەی لە ناوەڕاستی مانگی یانزەی 2017 وە لە بەنداوەکەیدا بەڕاستی ئێمە لەو بڕوایەدا نەبووین بتوانین بتوانێ ئەو ئینجازە گەورەیە سەر سەر بگرێ بەڵام خۆشبەختانە هەر بە لەژێر دەستی کادیرەکانی عێراقی با بڵێین بە وەکو باسم کرد لە هەردوو وەزارەتی بەغدا و هەولێر برێن هەرێمی کوردستان توانیمان ئەو ئینجازە گەورە وەدەست بێهێنین ئێستا خۆشبەختانە سەدەکە لە وەزعێکی زۆر چاکدایە و کاری خۆی دەکا و کاری پێشین هەر وەکو وایە کە تازە دروست کرابێ.